من هاتووم داوای لێخۆشبوون لە خودا بکەم. خودایە، تۆ دوور و سەلامەتیت لە هەموو کەم و کوڕیەک. ئاشتی و سەلامەتیش لە تۆوەیە. پیرۆزی بۆ تۆیە ئەی خاوەنی شکۆمەندی و ڕێز، هیچ پەرستراوێکیش شایستەی پەرستن نییە جگە لە ئەڵڵای تاک و بێ هاوەڵ نەبێت. موڵک و سامان و سوپاس و ستایش هەر بۆ ئەوە. هەر ئەویشە بەسەر هەموو شتێکدا بە دەسەڵات و بە توانایە. خودایە، هیچ ڕێگرێک نییە بۆ ئەو شتەی کە تۆ دەیبەخشیت و هیچ بەخشەرێکیش نییە بۆ ئەو شتەی کە تۆ دەیگریتەوە، هیچ خاوەن سامان و دەسەڵاتێکیش وەک سامان و دەسەڵاتەکەی تۆ نییە، خودایە.